ئەمریکیەکان و خەڵکی تریش ئامۆژگاری هەردوو لایەن کردووە کە ڕێک بکەون کێشەکانیان چارەسەر بکەن بابەتی بودجە و بابەتی کەرکووک و مادەی 140 ئۆکاین تریش ئەکید حکومەتی کوردستان وەکو لە زاری سەرۆکی حکومەتەوە لەم ڕۆژان گوێمان لێبوو سوورە لەسەر مافەڕاوەکانی خەڵکی کوردستان ملکەتی ئەو فشارانە نابێت کە ئەوێ هەرێم بچووک کاتەوە داوای مامەلەی دەستوریانە کە ئەمە هەرێمە لە دەستور ئاموژەی بۆ کراوە من نامەوێت بچمە سەر باسی وەکوڵێ ئەلتەرناتیڤی یەکەم و دووەم و سێیەم ئەمە بۆ حکومەت خۆی بەجێ دێڵم